بەس یەک کێشەی تریش ئەوەیە ئیسە بۆ نمونە ئێستا خەزورم لە ژیانا ماوە جاری وایە خەزورم پشتگیریەکمان بکا یان شتێک بڵێ یانی ئەڵێ پێمان ئەڵێ یانی پێ پێش ئەڵێ کە تۆ ناحەقی لەسەر ئەم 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 شتە بەڵام ئەم پێی دەستی خۆش ناخۆشە بێ. ئەیکا بە شەڕ یەک شەڕی گەورە لەو ماڵا دروست دەکا تەسەورەکە کاک دکتۆر ئەو دش و دشم حەتا مناڵەکانی خۆی هەر هەموویان کوڕ و کوڕەزاکانی هەر هەموویانی لە من کردووە بە دوژمن یەعنی هەمووی ئەبێ لایەنگە ئەوەی لایەنگری ئەو نەکا ئیتر دوژمنە یانی تر ئەبێ هیچ کە هیچ کەس لەگەڵ منا نەبێ من بە تەنیا خۆم ماومەتەوە یانی من لە بەرەیەکم هەموویان لە بەرەیەکن ئەوان. ئاخر ئەزانی چۆنە خەزوری خاتون گیان تۆ بەڵێ زەڵێ حیزبەکانی ئێمەی یا بێ لەگەڵ تۆ بێ یا دوژمنتە شتی وا نیە لە ژیانە با پێو بڵێم بەڵێ. ئێوە بێ واز لەو فکرە عەقڵیەتە بێنن یا سپی بێ یا ڕەش بێ لە بەینی سپی و ڕەشا ڕەنگی تر هەیە یەعنی نابێت تۆ تەسەور کەی ئەگەر یەکێ دوو قسەی خێری بۆ ئەم کرد دوژمنی تۆیە واللهی ئینسانی بەختەوەر ئینسانی ڕاستگو ئینسانی حەقانی ئەوەیە ئەگەر نوری چاو بێ غەڵەتی کرد بڵێ غەڵەتی لێرەیە تۆ وەرە بزانە کە هاوسەرەکە و پشتی ئەمەگرێ بزانە پشت گرتنەکەی لەسەر حەق بووە یا ناحەق بووە ئەگەر لەسەر حەق بووە تۆ ئەبێت دەستخۆشی لە هاوسەرەکەو بکەی نەک بڵێ بۆ پشگیری ئەو کردووە ئەگەر هاوسەرەکەشت ناحەقە ئەبێ بۆی ڕوونکەی تۆ بڵی تۆ ناحەق بووی ئەخە تۆ لە شتەکان تێ نەگەشتووی سەرەتای شتەکان بەمە بووە بەمە بووە نابێ هەر کەسێک دوو قسەی خێری بۆ ئەم کرد تۆ ڕقی لێ بێت بیکەیتە تۆ دوژمن بۆ خۆزیاکە خاتون جان ژیان چۆن وا ئەڕوا بەڕێوە مشکلە چۆن وا حەلەکرێ تۆ بێ تۆزێ تەنازول کە حەلی وەسەڵ بدۆزنەوە تۆ هەندێ شت تەنازول کە تۆ هەندێ شت واز لێ بێنە ئەو هەندێ شت واز لێنە من دڵنیام ئەتوانن بە بەختەوەری لەو خێ لەبیر نەچێ باوکە گیان ئەوە دایکی هاوسەرەکەتە ئەوە لە مناڵیەوە ئەو هاوسەری کە تۆ ئاوە خۆشت دەوێ کە ئاوا ڕێزت دەگرێ و تۆ ڕێز یەگریت و باوکی مناڵەکانە ئەو بەخێوی کردو ئەو گەورەی کردووە مانای ئەوە نییە ئیتر ئەم بخاتە ئەو لاوە ئەمیش خۆی بە مافی خۆی ئەزانێ کوڕیەتی جەرگێتی بەڵام مانای ئەوەش نییە ئیتر لە هەموو شتێکا دەست بخاتە کار و باتەوە گوێی لێ بگرە خاتون گیان ئەوەی ئەزانی ڕاستە بە قسەی بکە بڵێ ماڵێ ئاوا بێ ئەوەی کە ئەزانی غەڵەتە قەناعەتی پێ بکە بڵێ دایە گیان تۆ ئەوەی لەگەڵاکەی ئەوە بەم نەڵێ ئەوە غەڵەتە بڕۆ پرسیار بکە ئەمە وایە ئەمە نەتیجەکەی ئەمە نەتیجەکەی ئەویش ئینسانە گوێ ئەگرێت بەس لە بیریشت نەچێ ئەو لە تەمەنایە ئەو ماندووە ئەرکی تری بەسەرەوەی تۆ گەنجی ئەبێت تۆ تەحەمول زیاتر بێ تۆ سەبر زیاتر بێ بەڵێ. کاک دکتۆر گیان خەزوری وەکو من نایناسێ تۆ تۆ خوا بناسە ڕۆڵە گیان لە خوا بترسە وەڵایی ئەو کوڕەم بۆ نایناسێ لە کورە ماڵە پارەی گیانە. بەدەست نەماوە باوەڕەکەی ئەو کوڕەم بەس فریای ئەوە پێ پارە بخاتە چنگی ئەم بوکەمەوە ئەیا بە بەشت نازانم جل و بەرگە پڕ پێڵاوە هەر نازانی 50 جوت پێڵاوی هەیە ئەم هەموو جل و بەرگەی هەیە دوو جار لەبەری ناکا تەق ئەیا بە یەکێکی تر ئەیا بە نەفەرێ تر ئەم هەموو جل و بەرگەی بۆ مێردەکەی چیە؟ ئیشی چیە ئەوەنگە دەوڵەمەنە تاجرە چیە؟ کورە نەوەڵا کرێکارە داماوە. بەس ئەم هەموو شتە بۆ ئەکڕی خاتون گیان تۆ بەپێی پێداویستی بیکڕە بەخوا لەوەتی ژیانم هەیە سێ جووت پێڵاوم نەبووە دوانم هەبوو دوانەکە تەواو بووە بە یەکیان بە کەڵک ناو جووتێکی ترم کڕیوە ئەوە احتیاط وا من خۆم باسی خۆمەکەم ئێ ئاخر خاتون گیان ناکرێت تۆ 50 جووت پێڵاو بکڕی ئێ تۆ سێ جووت چوار پێنج کاکە شەش کە ئەوە کۆن بوو شتێکی تر بکڕە چکە دوای ماوەی تر مۆدێلەکەی بەسەرە چێ ئەوەڵێ یا بە خەڵک ئێ ئەمە مەسرەفێکی زیایە باوکە گیان ئێوە ئەبێ هاوسەنگی ڕاگرن لە نێوان دەخل و داهات و لە نێوان خەرجەکانتانە یعنی ئەوە حەقیەتی لەو کاتەیە ئەگەر بڵێ تۆ زیادە مەسرەفەکەی ئەم هەموو جلە و بۆ چییە خاتون گیان تۆ لاسایی خەڵکی تر مەکەرەوە هەندێک کەسێ با پێو بڵم جۆرێک لە نەخۆشی دەروونی هەیە پێڵێن ئالوودەبوون بە بازاڕکردن یانی ئیلا بچێتە بازاڕ بێ شتێ بکڕێت تەحەمول ناکا بڕۆ ماڵەکەی نییە ئەنواع جلی تیا ئەنواع پێ ئەو نا پێویستیشی پێی نییە پاش ماوەڵێ مۆدێلەکەی بەسەر چوە بە کەڵک نەماوە چوار پێنج ساڵ پێچێ ئەیا بە خەڵک ئێ ئەمە تۆ ئەم پارانە کۆکەرەوە بۆ مناڵەکانە سبەینێ گەورە ئەبن پێویستیان بە شت هەیە پێویستیان بە ژن هێنان هەیە مەلاعیب خوێندن نازانم چی ئەی تۆ بۆ یانی ئەبێت بیرکردنەوە خاتون گیان بێ پلانێک دابنی بۆ پاشە ڕۆژ هەموو شت هەموو ڕۆژێەوە کۆم ڕۆ نابێت ئێمە لە بیرت دێ لە سەردەمێکا بووین پارە ڕژا بوو دە بفەرموو ئێستا چی لێ هاتووە معاشەکەشە ئا بەو حاڵە ئەدرێ ئێ تۆ بێ حسابی ئەوە بکەی وەزع لەوانەیە خراپتر بێ خوانەخواستە من نازانم بەس هەموو ئاماژەکانەوەن ینی قەیرانی دارایی ماوەیەکی زۆر بەردەوامە بێ ینی نابێ بەم شێوەیە ئەبێ ئەو حەقە لەسەر ئەو لەو کاتانەیە کە ئەڵێ تەداخولەکە تەداخولێکی لە مەسلحەتی تۆیە نابێت تۆ ڕەتیکەی تۆ لە ڕقی ئەو ئەوەڵێ ئەمە مەکڕە تۆ بچی دووقات بیکڕی بەس بۆ ئەوەی با بڵین ئەو خەفەت بار بکەیت.